Sunrise 10 SB episode 8 page 80 and 81 l'episodi هشت From Fort Henry to New York Harbor. From Fort Henry to New York Harbor. واتە لە ئۆردوگای کێنریەوە بۆ بەندەری نیویۆرک. وەکو بەشەکانی تر شتەگرینکان مەخستۆتە نێو ڕەنگی شینە زەردە سەوزە هەر ڕەنگێکە. Phileas Fogg was preparing to follow the Indians to the south and rescue Passepartout. واتە Phileas Fogg خۆی ئامادە دەکرد بۆ ئەوەی بە دوای هندیەکان بکەوێت بەرەو باشوور و ڕزگارکردنی پاسپاتۆ. کەواتە ئەگەر پرسیاری کرد وتی فیلیاس فۆگ خۆی بۆچی ئامادە دەکرد بۆی بە دوای هندیەکان بکەوێت لەکوێ لە باشوور بۆچی تو ڕێسکیو پاسپاتۆ بۆ ڕزگارکردنی پاسپاتۆ. He asked the captain and soldiers from Fort Henry to go with him. واتە فیلیاس فۆگ داوای لە کاپتنەکە و سەربازەکان کرد کە لە ئۆردوگای کێنری بوون یا لە قەڵای کێنری بوون کە لەگەڵی بچن. The captain said کاپتنەکە وتی یان وتبووی I cannot leave the fort to save just 3 people. واتە من ناتوانم ئۆردوگاکە بەجێ بێڵم بۆ ڕزگارکردنی تەنها 3 کەس. They may already be dead. لەوانەیە پێشتر مردبن. لەوانەیە مردبن. Then I will go alone. Passepartout saved all of our lives. Said Phileas Fogg. واتە ئەمانە قسەی فیلیاس فۆگن. وتی چی فیلیاس فۆگ؟ Then I will go alone. کەواتە من بەتەنها دەڕۆم. Passepartout saved all of our lives. واتە پاسپاتۆ ژیانی هەمومانی ڕزگار کرد هەموو سەرنشینەکان. دوای ئەم قسەکردنەی فیلیاس فۆگ when he heard this کاتێک گوێ لەمە بوو چی گوێ لەمە بوو کاپتنەکە. The captain changed his mind. واتە ڕەیەکەی گۆڕا بیرکردنەوەکەی گۆڕا and sent 30 of his men. 30 لە پیاوەکانی واتە لە سەربازەکانی نارد to help Mr. Fogg بۆ یارمەتیدانی Mr. Fogg. کەواتە Mr. Fogg بەتەنها نەڕۆیشتووە. چی لەگەڵ ڕۆیشتووە؟ 30 سەربازی لەگەڵ ڕۆیشتووە بۆ ئەنجامدانی کارەکەی. Mr. Fogg made a promise to the soldiers. واتە Mr. Fogg بەڕێز فۆگ بەڵێنی بە سەربازەکاندا I will give you 5,000 pounds to share if we rescue the prisoners. واتە بەڵێنی پێداوتی من چی دەکەم 5,000 پاوەندتان دەدەمێ بۆ بەشداریکردنەکەتان if we rescue the prisoners. ئەگەر ئێمە سزنەکانمان بەدکراوەکانمان ڕزگار کرد لە جێگای ئەم هاوکاریکردنە یارمەتی ئەوانە دات. کەواتە تۆ دەبی بزانیت Mr. Fogg بەڵێنی چی بە سەربازەکاندا. Mr. Fogg was very worried. Mr. Fogg کە لێکۆڵەرەوەکەیە زۆر قەلەق و نیگەران بوو کاتێک when Mr. Fogg asked him to stay at the fort and look after Aouda. کاتێک Mr. Fogg داوای لێ کرد کە لە ئۆردوگاکە بمێنێتەوە چاودێری ئۆدا بکات. کەواتە تۆ دەبێ بزانین Mr. Fogg داوای چی لە Mr. Fogg کرد. دواتر Mr. Fogg بۆچی نیگەران و قەلەق بوو. If the detective was not there to watch him, ئەگەر دێکتڤەکە لێکۆڵەرەوە کەواتە Mr. Fogg لەوێ نەبێت چاودێری بکات Fogg might try to escape. لەوانەیە Mr. Fogg چی بکات؟ هەوڵی هەڵاتن بدات. ئەمە بۆ هۆی نیگەرانکردنی Mr. Fogg.
Mr. Fogg gave Aouda his bag with all the money inside and said goodbye. Mr. Fogg چی کرد؟ جانتاکە و هەموو پارەکانی کە لەناوی بوو دایە ئۆدا و خوداحافیز لێکرد یان ماڵئاوایی لێکرد کەواتە تۆ دەبی بزانین Mr. Fogg چی دایە ئۆدا. The men left at midday. پیاوەکان لە نیوەی ڕۆژدا ڕۆیشتن واتە چۆن لە نیوەڕۆدا. And Aouda waited at the station. و ئۆدە چاوەڕێی دەکرد لە وێزگەکەواتە نەڕۆژ لەگەڵیان. She thought ئەو بیری دەکردەوە یان وا پێی وابوو that Mr. Fogg was the bravest man she knew. ئەو پێی وابوو وای بیر دەکردەوە کە Mr. Fogg ئازاترین پیاوە کە ناسیوێتی. A few hours later, چەند کاتژمێرێک دواتر, the train engine returned to the station. بزوێنەری شەمەندەفەرەکە گەڕایەوە کوێ وێزگەکە. The driver was hurt. شوفێری شەمەندەفەرەکە ئازاری پێگەشت پیان بریندار بوو but was now بەڵام ئێستا now well enough to drive the engine back to the carriages. واتە ئێستا تاوە باش بوو یعنی تەندروستی وە بەو شێوێ بوو کە دەیتوانی چی بکات بزوێنەرەکە بگەڕێنەوە بۆ لای ڤارگۆنەکان بۆ لای ئەو بەشانەی کە سەرنشینەکان سواری دەبوون. The passengers got on the carriages. گەشتیارەکان یان سەرنشینەکان چیان کردبوو سواری ڤارگۆنەکان بووبوونەوە and the train slowly moved out of the station. و شەمەندەفەرەکەش بە هێواشی دەرچوو لە وێزگەکەواتە ڕۆیشت بوو. کەواتە ئۆدا لەگە Mr. Fogg زمانەوە تەنها سەرنشینەکانی تر ڕۆیشتن. Aouda and Mr. Fogg did not get on the train. Aouda و Mr. Fogg سواری شەمەندەفەرەکە نەبوون but stayed at the station to wait for Phileas Fogg. بەڵام مابوونەوە لە وێزگەکە چاوەڕێی چیان دەکرد چاوەڕێی Phileas Foggiان دەکرد. It was very cold and it was snowing. واتە زۆر سەرما و بەفریش دەباریت ئەو کاتێک کە Mr. Fogg و سەربازەکان ڕۆیشتون هەر ئەو کاتی ساردووە بەفرباری بە. It started to get dark. واتە چۆن دەڵێ بەرەو تاریک بوون ڕۆیشت and Aouda could not sleep. ئۆدا نەیتوانی بخەوێت. She sat دانیشت and waited all night. بە درێژای شەو چاوەڕێی کرد. چاوەڕێی چێ کرد؟ چاوەڕێی Phileas Fogg کرد. If Phileas Fogg did not appear, ئەگەر Phileas Fogg دەرنەکەوێتەوە واتە نێتەوە she did not know what she would do. واتە نەیدەزانێت چی بکات. But then بەڵام دواتر at 7 in the morning کاتژمێر حەوتی بەیانی واتە ئەوان لە نیوەڕۆ ڕۆیشتون بۆ سبەی بەیانیەکەی شوێشیان بەسەردا ڕۆیشتووە. Mr. Fogg appeared with Passepartout and the soldiers. Mr. Fogg بە دەرکەوت لەگە پاسپارتۆ هێنابەوە لەگەڵ سەربازەکان. Aouda was very happy to see them. ئۆدا زۆر دڵخۆش بوو بەبینی ئەوان. Where is the train? شەمەندەفەرەکە لەکوێیە؟ asked Passepartout. پاسپارتۆ پرسیاری کرد بوو. وتبووی چی؟ Where is the train? شەمەندەفەرەکە لەکوێیە؟ Gone, answered Mr. Fogg. واتە ڕۆیشتووە. چێ وەڵامی دابووە؟ Mr. Fogg. And the next train does not leave until this evening. و شەمەندەفەری دواتر ناڕوات هەتاکو ئەم ئێوارەیە. Mr. Fogg now found himself 20 hours behind time. Mr. Fogg ئێستا بۆی دەرکەوت بیان خۆی بینی بوو کە 20 کاتژمێر دواکەوتووە لە گەشتەکەی. If they could not get to New York, ئەگەر نەتوانن بگەن بە بچنە New York by the 11th of December, لە 11ی مانگی دیسەمبەر مانگی 12 at 9 o'clock لە کاتژمێر 9 تەواو in the evening لە ئێوارەدا
then they would be too late. ئەوە زۆر دواکەوتون. Passepartout was very upset. Passepartout زۆر نیگەران بوو. Passepartout was very upset. زۆر نیگەران بوو، زۆر قەلەق بوو. And felt bad. هەستی بە خراپی دەکرد. لەبەرچی because he thought that everything was his fault. کە پێی وابوو هەموو شتێک تاوانی ئەوە. هەموو شتێک هۆکارەکەی بۆ ئەوە کە شتانە ڕووی داوە. Mr. Fix then asked, اینجا Mr. Fix پرسیاری کرد، سێ گەورم، do you really have to be in New York on the 11th? ئایا بەڕاستی تۆ دەبی لە نیویۆرک بی لە 11ی مانگ؟ Yes, it is very, very important, answered Fogg. بەڵێ ئەوە زۆر زۆر گرینگە. چی وەڵامی دایەوە؟ Mr. Fogg وەڵامی دایەوە. ئەم وێنەیەمان هەیە ئاگادار بە، ئەمە پێی دەوترێت sledge. ئەمە وەکو چۆن بەلەمی چارۆگەدارمان هەیە لەناو ئاو، ئەمەش خلیسکێنەی سەربەفرە. ئەمەی پێوەیە کە بالی دەدات، دەبێتە هۆی ڕۆشتنی بەسەر بەفرە، دواتر بەهۆی نەبوونی شەمەندەفەرەوە چی دەکەن؟ بەمە گەشت دەکەن، کەوات ئەمە sledge. Then I might have an idea. من لەوانەیە بیرۆکەیەکم هەبێ. There is a man who has offered us a sledge with sailors. واتە دەڵێ من لەوانەیە بیرۆکەیەک هەبێ، پیاوێک چی کردووە؟ سلێگێکی پێشکەش کردوون یان پێشنیاری بکردوین بۆمان بۆ کەشکردنەکە. If we use it, we can travel across the snow. ئەگەر ئێمە ئەو بەکاربین ئەوە دەتوانین بەناو بەفرەکەدا گەشت بکەین. Fix suggested. Fix پێشنیاری ئەوەی کردبوو. واتە ئەم قسانەی بە Mr. Fogg وت. Here was no time to lose. واتە کات نییە بۆ بەفیڕۆدانی، واتە کاتیان زۆر کەم لە بەدەستایە. ئاگادار بە لێرە ئەمە PTT دادەنیت. They all climbed onto the open sledge. ئەوان هەمویان سەرکەوتنە سەر سلێجەکە. And started the 200 miles journey to Omaha, Nebraska. واتە گەشت دەستیان بە گەشتی 200 میل، گەشتی 200 میلی کرد بۆکوێ؟ بۆ ئۆماها لە نەبراسکا. واتە بە شەمەندەفەر نەڕۆشتن بەم سلێجە چوونە سەری و دەستیان بە گەشتەکەیان کرد. They traveled across the snow at speed of 40 miles per hour. واتە دەستیان بە گەشتەکەیان کرد بەناو بەفردا بە خێرایی 40 میل لە کاتژمێرێکدا. It was a cold and dangerous journey. واتە گەشتێکی مەترسیدار و سارد بوو. And Passepartout shot at wolves. Passepartout تەقی لە گورگەکان دەکرد، لە گورگانە دەکرد. That came near the sledge. کە دەهاتنە دەوروبەری سلێجەکە. When they arrived at Omaha, کاتێک گەیشتنە ئۆماها، there was a train. شەمەندەفەرێکی لێبوو waiting to leave to go to New York. چاوەڕێی دەکرد کە گەشت بکات یان بڕێ بکەوێت بۆ نیویۆرک. The four travelers، هەر چوار گەشتیارەکە jumped on the train. خۆیان هەڵدا بۆ سەر شەمەندەفەرەکە and it moved out of the station. شەمەندەفەرەکە جوڵا بوو، ڕۆیشتوو بەرەو دەرەوەی وێزگەکە. The next day، ڕۆژی دواتر، the 10th of December، دەی مانگی دسەمبەر مانگی 12، the train arrived in Chicago. شەمەندەفەرەکە گەیشتی بۆ چیکاگۆ یان شیکاگۆ. They immediately got on another train. ئەوان یەکسەر چوو بنە سەر شەمەندەفەرێکی تر. And in minutes they were moving towards New York. لە ماوەی چەند دەقیقەیەک ڕۆشتبوون بەرەو نیویۆرک. In the end، لە کۆتاییدا Phileas Fogg, Passepartout, Aouda and Mr. Fix لە کۆتاییدا ئەم چوار کەسە arrived in the city of New York. گەیشت بوونە شاری نیویۆرک.
at 11:15 کاتژمێر 11:04 in the evening لە ئێوارەدا on the 11th of December لە 11ی مانگی 12 کەواتە تۆ دەبێت ئەمانە لەبیر بێت کەی گەیشتنە شاری نیویۆرک کاتژمێر چەند کاتەکەی کەی بوو لە چ ڕۆژێک و بەروارەکەی چەند بوو. They were too late. They were too late. ئەوان زۆر دواکەوتە بوون. The China ئەمە ناوی کەشتیەکە The ship that was going to Liverpool ئەو کەشتیە کە دەچوو بۆ لیڤەرپۆڵ was already at sea واتە لە ناو دەریا بوو پێشتر and on its way to England و لە ڕێگای بوو بۆ ئینگلاند واتە کەشتێکە بەڕێکەوتە بوو. The travellers were sad and disappointed. گەشتیارەکان واتە ئەو چوار کەسە خەمبار و یان دڵناخۆش و بێهیوا بوون. And decided to go to و بڕیاریاندا بوو بڕۆن بۆ to the St. Nicholas Hotel بڕۆن بۆ هۆتێلی نیکۆلاس on Broadway لە Broadway to get some sleep بۆ ئەوەی هەندێک بخەون. It seemed that there was no hope واتەوا دیاربوو کە ئێستا هیچ هیوایەتیان نییە of finishing the journey in 80 days واتە ئێستا پێدەچوو هیچ هیوایەتیان نەبێت بۆ تەواوکردنی گەشتە 8 ڕۆژیەکەیان. Did you know ئایا دەزانیت لەبەرەوەی ئەمە بۆ تاقیکردنەوە نایەتەوە هیچ شتێکی بەشی گرامە و شتەشتیانە تەنها زانیاریە بۆی لە ئێستا دەواز لەمە دێنین ئەمە باز ناکەین بۆی ڤیدیۆکە زۆر دوو درێژ نەبێتەوە کەواتە ئەوەی لەسەرکی سەرشانی توێ چی بکەیت ئەم ڕەنگانە بەشە گرنگەکانین و بە وێنەش پرسیار و وەڵامەکانمان داناوە تۆ دەتوانیت دوای خوێندنەوەی ئەمە تێگەیشتن لەمە سەیری پرسیار و وەڵامەکان بکەیت کە لە بەشی هەلە یوتیوب لە بەشی وێنەکان دامانناوە لە بەشی پۆست یان کەمیونیتی بە هیوای سەرکەوتنەوەی خۆشەویست سەرکەوتوو لە ساغ بن.